ورزشکاریک لە شاری کەلار لەسەر ئەرکی خۆی مەشقون ڕاهێنان بەسی منداڵی فێرخواز دەکات و لە هەمان کاتدا خۆشحاڵی خۆی دەربڕی کە ئەو کۆمەڵە فێرخوازە هەفتانە پابەندی مەشقەکانیان دەبن. لەلایەکی دیکەوە فێرخوازەکان خۆشحاڵی خۆیان دەربڕی بەم فێرگەیە و هەروەها داوایان لە بڕێوبەرەتی وەرزش و لاوانی گەرمیان دەکرد کە هاوکاری پێداویستی وەرزشیان بکەن. داواکاری لە وەرزش و لاوانی گەرمیان هەڵسێ بە قوتابخانەیەک بۆ مناڵانە چاوگەشانەی کەلاری کۆن بەڕاستی ئەونە یاریزانی دواڕۆژی کەلاری کۆن بە تیبی شێوانە باشتریشە لە هەمان کاتە. سحو یاریچم لای کەمێکی چوار یاریچم یەکەمی دەرکرد لەن سەر ئاسی مەکتەبەکانی خۆیانە پێنج تەلەبم کەوتە لەم هەموو تەلەبانە. بەڕاستی مناڵانە ئەگەر هەوڵیان تەکابدەین تاکو تەمەنێکی زیاتر بەڕاستی یاریچی باشێنێ ئەگەر مامەسای وەرزشیان بۆیە باشتریشە بوو لەو حاڵە کاتە. لەبەرو کۆمەڵە شتێ مامەسای وەرزش زانی منە من هەر بەوینی نیەتەکەی خۆم و جاران و کەلاری کۆن یاریەکەم ئەو شتانی کە خۆم ئەزانم. بەڕاستی ئیسا من بسحو یاریچی من زەمانتە دەمێ پانزە یاریچی با تاکی دەوێتە یاریچی باش لەم کەلارە. دەستخۆشی لە کازناکەوەکەم هەموو هێنێ ئێمە تێ لێرە یاری دەکەین دوورمان دەکاتەوە لە کاری خراپی ناوکۆڵان و هەموو هێنێ لێرە یاری دەکەین داواکارین ساحەیەکمان بۆ دروستکەن ئێمە لەم یاریگا هەموو کاتێ بە پارە یاری دەکەین. زۆر داواکاریمان هەیە لە وەرزش و لاوانی گەرمیان کە قوتابخانەیەکی وەرزشمان بۆ بکاتەوە بۆ ئەوەی کە ئێمە ئێستا لەم یاریگایە بە پارەی خۆمان یاری دەکەین. زمناکو محەممەد کە ئەرکی مەشق و ڕاهێنانی ئەو فێرخوازانەی لە ئەستۆ گرتووە دەڵێت هەوڵم دا و منداڵانە لە کۆچە و کۆڵانەکان بێن مەدەرێ و لە فێرگەیەکی وادا کۆیان بکەمەوە بۆ ئەوەی لە بواری وەرزشتا پێیان بگەێنم. شایانی باسە لە سنووری گەرمیان تا ئێستا بیر لەکردنەوەی قوتابخانەیەکی وەرزشی نەکراوەتەوە لە کاتێکدا فێرخوازی زۆر هەیە ئارەزووی ئەو چەشنە قوتابخانەیە دەکەن. سیروان سەعید کەناڵی ڕێگا